موسڵمانانی بەڕێز و خۆشەویست، بێگومان لە ناو کۆمەڵگای ئێمەدا و لە ناو هەموو کۆمەڵگاکاندا کۆمەڵێک کێشە و مشکیلە هەیە. زۆربەی کێشە و مشکیلەکانی کۆمەڵگا ئەگەر بگەڕێیتەوە بۆ ئەسڵەکەی تەماشا ئەکەی شتێکە مخالفەی دینی خوایە، سەرپێچی فەرمانی خوا کراوە، سەرپێچی فەرمانی پێغەمبەری خوا کراوە صلی الله علیه وسلم، ئەو کێشانە دروست بووە. زۆربەی کێشە کۆمەڵایەتیەکان بگەڕێیتەوە بۆ ڕاستیەکەی تەماشا ئەکەی دژی دینی خوایە، مخالفەی دینی خوایە. پێمان خۆش بوو بچینە خزمەت چەند خاڵێک بۆ ئەوەی ئیشەڵا هەموو لایەکمان سوودی لێ وەرگین. ڕوو دەکەمە هەموو باوکێک، ڕوو دەکەمە هەموو برایەک کە کچیان هەیە یا خوشکیان هەیە بە شووی ئەدەن. کچەکەتان، خوشکەکەتان بە جۆرێک بە شوو بدەن کە دڵی پێی خۆش بێ، بەو کەسە ڕازی بێت. کوڕەکەتان بە جۆرێک ژنی بۆ بهێنن کە پێی ڕازی بێت. سوێن بەخوا زۆربەی ئەو کەسانی کە ژنیان هێناوە ئێستە و پێشتریش و لەمەولایش زۆربەی بە شەڕ و ئاژاوە ژن دێنن. ئەوەی کە لە مێشکی باوکایە ئەبێ هەر ئەوە بسەپێت، غەڵەت بێ حەق بێ نا، هەر قسەکەی من تەواوە باوە باوکە. بەڵام بەڕاستی بەداخەوە بە هەموو جۆرە دژی کچ و خوشکەکەی خۆی دەوەستێت، دژی کچەکەی خۆی، کوڕەکەی، هەمووی دەوەستێت بەداخەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چوو ئافرەتێک مارە بکات لە پیاوێک، بە پیاوەکەی فەرموو، حەدیث صحیحە، ئایا ڕازی ئەبیت فڵان ئافرەتت لێ مارەکەم، ڕازیت؟ فەرمووی بەڵێ. بە ئافرەتەکەی فەرموو ڕازیت شوو بە فڵان پیاو بکەی، بەم پیاوە ڕازیت؟ فەرمووی بەڵێ. ئەمجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو ژن و پیاوەی لە یەکتری مارە کرد. بەڵام ئەگەر بگەڕێینەوە بۆ لای باو باپیری خۆمان ئەڵێ ژن چییە هەتا حسابی بۆ بکەی؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یعنی لە تۆ بەغیرەتر نەبوو؟ بەداخەوە عورف و عادەتی عەشایەری هۆکارێکی سەرەکییە بۆ سەرئێشە و کۆمەڵێک دەرد و نەخۆشی ناو کۆمەڵگا. کچ حسابی هەر بۆ ناکرێ، ژن چییە؟ هەندێ بە تەمەنەکان ڵێ ژن بەشەر هەر نییە تا حسابی بۆ بکەم. بەشەر نییە؟ یعنی خوای گەورە سورەتێکی ناو ناوە بە سورەتی نیسا ئافرەتەوە، تۆ بە بەشەری نازانی؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەو هەموو غیرەت و عەقڵی خۆیەوە، بەو عاقڵی خۆیەوە پرسی بە ژن کردووە بە فڵان کەس ڕازیت شووی پێ بکەی؟ بەڵێ ڕازیم. ئەمجا مارەی کردووە. حەدیث زۆر مانای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئافرەتی وا هاتووە بۆ لای فەرمیتی فڵان کەس مێردمە بە دڵم نییە، باوکم بە زۆر منی پێداوە، فەرمیتی ئەتوانی لێ جیابیتەوە، حەزەکەی نیکاحەکە هەڵوەشێنەوە. ئەمە ئیسلامە، نەکەوی باو باپیری ئێمە بۆ ئێمەی جێڵاوە. ژن حسابی بۆ مەکەن، لەسەر لانک مارە ئەکرا، لەسەر بێشکە مارە ئەکرا. ئەمە هەمووی دژی دینی خوایە، ئەمە مخالف کردنی دینی خوایە. با بگەڕێنەوە بۆ لای خوا. دڵی کچەکانتان مەئێشێنن، دڵی خوشکەکانتان مەئێشێنن. کەسێکی بەدڵە ئەو بیدەن بەو کەسە، کەسێکی بەدڵ نییە بە زۆر مەیدەنێ. خواردنێک کە من پێم نەخورێ نایخۆم، بیشی خۆم قیمەتی نییە. ئیستا هەر کەسێک لە ئێمە هەندێک حەزمان لە هەندێک خواردن نییە، دەی کچەکەی تۆش خوشکەکەی تۆش حەزی بە فڵان کەس نییە شووی پێ بکە، مەیدەرێ، دوایە بێتە قوڕێک بۆ تۆ، بۆ بنەماڵەکەیشت، بۆ کەسوکاری هەردوولا. پرس بە ئافرەت بکەن، ئەو پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. بەڵێ مەڵێ من چۆن پیاوێکی وەک من باڵا بەرز و نازانم چی و چی من پرس بە ئافرەت بکەم، بۆ تۆ چیتە چاو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ با دینی خوا تطبیق کەین، کێشە و مشکلەکان زۆر کەم دەبێتەوە. دەڵێم لەبەر عورف و عادەتی عەشایەری و کۆمەڵگای خۆمان دڵی کچەکەت مشکێنە، چونکە بەخوا ئەگەر بگەڕێی بە دوای دڵەکاندا هەموو دڵێک شکێنراوە چەند جار. چەندەها گەنج هەیە ئێستا دانیشتون و لە شوێنەکانی تریشا بە کچ و بە کوڕەوە دڵیان شکاندونە. باوە دەمەوێ فڵان کەس بهێنم، نابێت، خزمی خۆم و بۆ دێنم. ئەو چی لە خزمگا؟ خزمی بەدڵ نییە، خۆ بە زۆر نابێ، ئەبێ شوو بە فڵان کەس بکەی، خزمی خۆمانە. ئەم عورف و عادەتە هۆکارێک بووە بۆ زۆربوونی کۆمەڵێک تاوان، خیانەت، زینا، خۆکوشتن، خۆسوتاندن، خۆخنکاندن، لەبەر ئەوەی کە بە دڵی ئەو هەڵسوکەوتن نەکردووە. کەسێکی بە دڵ نییە فەقیرە مەیدە بە شوو بە زۆر. چونکە ئەمە زوڵمێکی گەورەیە خوا لێت قبوڵ ناکات، چونکە دڵەکان شکێنراون. چەندەها کەس هەیە، کوڕ هەیە، گەنج هەیە، حەزی بە ئافرەتێک بوو، ئافرەتێکی چاکیش بووە، بەس ئەم وتیت ئێمە بنەماڵەی ئێمە نیە نامانەوێت، باپیرەی باپیرەی دزیەکی کردووە، ئیتر ماڵە لەسەر ئەم داماوەیش. ئەمە زوڵمە بەخوا. خەڵکی باوکی کافرە، ئەبوو جەهل کافر بوو، عیکریمەی کوڕی سەحابە بوو. با لە خوا بترسین، هەموو کەسەکان قیاس نەکەین، قیاسی باپیرە مەکە سەر کوڕێک، کوڕەزایەک، کەسێ خۆی باشە باوکی خراپ بۆ باپیرەی خراپ بووە شتێکی ترە. بۆی ئاگامان با لە خۆمان بێت. ڕوو دەکەمە ئەو کوڕانەی کە دڵیان شکێنراوە، حەزیان لە ئافرەتێک بووە نەیانێڵاوە بۆیان ببێت. ڕوو دەکەمە ئەو خوشکە بەڕێزانەی کە حەزیان کردووە فڵان کەس مێردیان بێ بەڵام عورف و عادەتی عەشایەری نەیەڵاوە. پێتان دەڵێم زانایان هەندێکیان هەبوونە هەژار بوونە فەقیر بوونە. ئێمە کوڕی عەشایەرین بەڵام کاتێک کەسێک غەڵەتی کرد ئەڵێن غەڵەتی. کاتێ بەلای گۆشتا ئەڕۆشتن لە بازاڕا گۆشتیان ئەبرژاند پارەیان پێ نەبوو گۆشتەکە بخۆن. زانای گەورە دەیفەرموو ئەی گۆشت بەخوا حەزم لە تۆیە بەس پارە پێ نییە بتخۆم، مەوعیدی من ئینشاڵا لەگەڵ تۆ بەهەشتە، لە بەهەشتە تخۆم ئینشاڵا، چونکە بەخوا پارەم پێ نییە بتخۆم. منیش دەڵێم ئەو کەسانی کە دڵیان شکێنراوە ئینشاڵا ئەگەر هەردوو لاتان بەهەشتی بن مەوعیدی ئێوە بەهەشتە، لەوێ ئەوەی حەزت لێی بێ ئەوە هەیە نەک عورف و عادەتی عەشایەری، ئەوەی حەزت لێی بێ ئەوەیە بۆ تۆ. بەداخەوە هەنێ گەنجە بینم بە گریانەوە ئەڵێ حەزم لە فڵان کەس بوو نیانێڵاوە بیهێنم یا شووی پێ بکەم، منیش دەڵێم سەبر بگرە ئینشاڵڵا لە بەهەشتا بە یەک دەگەن، لەوێ عورف و عادەت نییە، حەزت لە چی بێ ئەوە هەیە. بۆیە ڕوو دەکەمە هەموو باوکێکی دڵسۆز، هەموو برایەک کە باوکی مردووە بۆتە وەلی ئەمری کچەکان، با لە خوا بترسن دڵی کچەکانتان مەئێشێنن، دڵیان مەشکێنن، حەزیان بە کەسێکە هاتۆتە داوای دای لە دەرگاکەی تۆ، تۆی بە پیاو زانیوە، بە دڵیەتی ئەڵێ باوە شووی پێ ئەکەم، کاکە شووی پێ ئەکەم، دڵی مەشکێنە، ئەزانی کەسێکی باشە، با خزمی تۆ نەبێ، با بێگانە بێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحدا هاتووە، ئیمامی عەبدوڵڵای کوڕی عەباس، گوێ بگرن ئەمە دینی خوایە، ئاخر ئەگەر دینی خوا تەتبیق بکەین کۆمۆنیستەکان و مولحیدەکان و بێدینەکان و علمانیەکان ناتوانن قسە بە ئیسلام بکەن، ناتوانن قسە بە ئیسلام بکەن ئەگەر بێت و ئێمە دینی خوا تەتبیق بکەین. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم پیاوێک دێتە خزمەتی دەفەرمێ ئێمە کچێکی هەتیومان لایە، کچێکمان لایە هەتیوە، ئیتر بزانە کوڕەزایەتی کچەزایەتی چیەتی، هەتیوە و باوکی نەماوە، ئێمە بەخێومان کردووە، ئێستا کەسێک هاتۆتە داوای ئێمە بەدڵمانە، کەسێکی تریش هاتووە بەدڵمان نییە، یەکیان فەقیرە یەکیان دەوڵەمەنە، دوو داواکاری هەیە، ئەم ئافرەتە دوو داواکاری هەیە، ئێمە حەزەکەین شوو بە دەوڵەمەنەکە بکا، ئەو حەزەکە شوو بە فەقیرەکە بکا. دڵ وەکو مێش وایە، ئەڕواتە بان شیرینی، ئەڕواتە بان پیسایش. دلۆڕی بەڕێزتان ئێمە حەزەکەین شوو بە دەوڵەمەنەکە بکا، ئەویش ئەڵێ نە من شوو بە فەقیرەکە ئەکەم، فەقیرەکەم بەدڵە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چی فەرموو؟ نەیفەرموو دەستان خۆش بێ ئەوەی خۆتان بەدڵتان هەر ئەوە بکەن. ناوەڵڵا ئەوە دینی خوا نییە، ئەوە دینی عەشایەرە، دینی خوا نییە بە هیچ جۆرێک. ئەوە مەنهەجی خوا نییە، مەنهەجی پێغەمبەری خوا نییە صلی الله علیه وسلم. بۆیە وا قسە دەکەم چونکە گەنجێکی زۆر هەیە دڵی شکێنراوە، بە ئاواتی خۆی نەگەیشتووە، ئاواتیان خستە ژێر گڵەوە بەس تەنها لە پێناو ئافەرینێکە. بەڵێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لم یر للمتحابین مثل النکاح، مادەم ئەم دوو کەسە زۆر زۆر یەکتریان خۆشەوێ واتە یەکتریان بەدڵە هیچ حەلێک نییە ئیلا زەواج نەبێ. مادەم ئەو ئافرەتە دەڵێ شوو بە فەقیرەکە ئەکەم بیدە بە فەقیرەکە، ئەوەی ئەو بەدڵێتی بیدە بەوە نەک ئەوەی کە خۆت بەدڵتە. ئەوە دینی خوایە، ئەگەر دینی خوا تەتبیق بکرێ هیچ مولحیدێک بۆی نییە دەمدرێژی بکات. بەڵام کە دینی خوا تەتبیق نەکرا و عورف و عادەت تەتبیق کرا ئەو کاتە بێدینەکان قسەمان پێ دەکەن و قسە بە ئیسلامیش دەکەن. ئەوە خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم. ئەمە حەلی شەرعیە. بۆ کاتێک کە مشکیلەیەک هەبوو کچەکەت حەزەکە شوو بەم کەسەکە بێگانەیە، تۆش حەزەکە حەزەکەی شوو بەو کەسە بکە کە خزمی خۆیەتی، بیدە بە بێگانەکە، چونکە بیدەی بەو کارەسات ڕوودات، بە دڵی نییە. بەڵێ ئەو دەڵێ کچەکەی تۆ بۆی ئەم شتانە باس دەکە بۆی ئاگدار بین، کچەکەی خۆت بپارێزە. خەندێک کەسە بینی کچەکەی حوڕ کردووە، ژنەکەی حوڕ کردووە، خوشکەکەی حوڕ کردووە، بە کەیفی خۆی ئازادە چیەکا چی ناکا. بەڵام کاتێکش کە قەزەیەک ڕوودا و کێشەیەک ڕوودا ئەمجا غیرەتەی گرێ ئەی کوژم، نام نە بیکوژە و نە بەرەڵایشی کە. بەڵام شتێک هەیە، هەندێ ئافرەت هەیە، هەندێ پیاو هەیە عاشق بوونە، حەلیان چییە؟ کچەکەی تۆ شیرینی کچی تۆ ئەڵێ بەس فەرهادم ئەوێ، لەیلای کچی تۆ هەر دەڵێ مەجنونم دەوێ، کورد وەتەنی تیرەکە لێی داوە عاشق بووە، حەلی چییە؟ حەلی ئەو بیکوژی نەخێر و قەتڵە. لەبین دوو حاڵەتای پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەگەر دوو کەس خۆشەویستی یەک بن بۆ یەکتری توابێتنەوە حەلی نییە ئیلا زەواج نەبێت، تۆش ئەڵێی حەلی نییە ئیلا کوشتن نەبێت، ئەمە شەرعی خۆ ئاوا لەگەڵ تۆ زۆر جیاوازە. حەیات بچێ باشە خەڵکی پێت بزانێ، کچەکەت خۆی بکوژێ، خۆی بسووتێنێ، خۆی بخنکێنێ، خیانەت بکا و زینا بکا، ئەمانە باشە یا بیدەی بە زاوایە کە تۆ بە دڵت نییە؟ زاواکەت بە دڵ نەبێ، بەینشت لەگەڵیان نەبێ، لەوە زۆر باشترە کە حەیات بچێ و ڕابکەی. زۆر لەوە باشترە خەڵکی بێنە بەر دەرگاکەت وەڵا کچەکەی فڵان کەس خۆی کوشتوە خۆی سووتاندووە. هەڵی بژێرە، واز لە حەماسەت بێنە. وەڵا کاکە من حەیامە چێکە بیدەمە فڵان کەس، ئەوە حەیاچوون نییە، ئەوە حەیاچوونە کچەکەت بەیانی پەنێ بدە. ئەوە حەیاچوونی ڕاستەقینەیە. بۆیە کچەکەی تۆ دەڵێ هەر ئەوم دەوێ، یا ئەو یا گڵ کوردوەتەنی، تەواو. حەلی نیە پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە وسلم ئیلا زەواج نەبێ هاوسەرگیری نەبێت. جا بۆیە لەوەی کچەکەت سەلامەت بێت لە خۆکوشتن لە زینا لە خیانەت بیدەرێ کچەکەی بەرێ چار نییە. من ناڵێم ئەمە مەسەلەوە نییە کابرا وەڵا کاکە من چۆن قبوڵەکەم، نە کچەکەی تۆ تازە لە دەست دەرچووە چی دەکەین؟ باسی ئەو کەسانەکەم کە بە قسەت ناکەن. ئافرەتەیە ئەڵێ بیشم کوژی شوو بۆ نەبێ شوو بە کەس ناکەم، ئەمە حەلی نەما تەواو. بەڵام ئەگەر قەناعەتی پێکردی فڵان کەس ڕۆڵە گیان فڵان کەس کەسێکی خراپە باش نییە بە کەڵک تۆ نایە، قەناعەتی کرد باشە. ئەگەر قەناعەتی نەکرد یا بێ بیدەیتێ یا خۆی ئەکوژێ، کامیان باشترە؟ بیدەرێ و لە کۆڵی کەرە با بڕوات، چونکە بیدەی بە هەر پیاوێکی تر لە ژێرەوە خەریکی خیانەتە بێ لەگەڵ پیاوی ئەو پیاوەی ترە، پیاوەکەی خۆی خۆش ناوێ لەگەڵ پیاوێ ترا بێت، چونکە بە دڵی نییە، بە زۆر نابێ خۆ ئەم شتانە. هەر ئەوە گرنگ نییە مەلاکە مارەی بڕی، هەر ئافرەتێ مارە بڕم هەتا گفتی لێ وەرنەگرم بەخوا مارەی ناکەم، ئەوە سوننەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم، کێ لێ ڕازیە؟ بۆیە ئاگامان لە خۆمان بێت، با خۆیان نەسووتێنن، با خۆیان نەکوژن، با خۆیان نەخنکێنن، دڵی کچەکەت بئێشێنی، کچەکەت خۆی بکوژی هەتا مردن ویژدانت ئازارت ئەدات. تخوا کچەکانتان ئاگاتان لێیان بێ، دڵیان مەشکێنن. ئەگەر قەناعەتیان پێکردن کە شوو بە فڵان کەس نەکەن دەسەڵات چاکە زۆر باشە. ئەگەر قەناعەتی نەکرد با خۆی نەکوژێ، با خۆی نەسووتێنێ، با خۆی نەخنکێنێ، با زینا و خیانەت نەکا، با هەڵی نەگرێ کابرا لەگەڵا بڕوات، بیدەرێ و لە کۆڵی کەرەوە. چار نییە، هیچ حەلێتر نییە. یا ڕەبی خوا لە گوناهەکانمان خۆشبی، لە گوناهی دایک و باوک و مردووەکانمان خۆشبی. خۆشەویستان هاوسەرگیری بە زۆر نابێت، ژن بە شوودان بە زۆر نابێ، هێنانی ژن بۆ کوڕ بە زۆر نابێت. ئیمامی عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ دەفەرمێ مناڵەکانتان کاتێک کە بالغ بوون بیاندەن بە شوو، ژنیان بۆ بهێنن بۆ ئەوەی تاوانی ئەوان هەڵنەگرن. کچەکەت کاتێک کە بالغە بێ ئەگەر ئەزانی بە کەڵکی ماڵداری دێ، بە کەڵک دێ بۆ شووکردن بیدە بە شوو. کوڕەکەت ئەزانی بە کەڵکی ژنهێنان دێ ژنی بۆ بێرە ئەگەر حەزی لێی بوو، بەڵام بە عەقڵی خۆت ژنی بۆ مەیەنە، خۆی حەزی لە کەسێکە حەزەکە ئەو کەسە بێنێ. هەزارەها کەسمان بینی ماڵەکەی بنەماڵە یەکتریان بەدڵ بوو دوای جیابوونەوە یەکتریشان بەدڵ بوو، مەرج نییە جاری واشەیە یەکەم جار کابرا ڕازی نەبوو دیت بەخوا فڵان کەس کچەکەی خۆمی نادەمێ بەدڵی نەبوو دوای دایەتی پێ و سێکا شازی پیاویش. مەرج نییە ئەوەی تۆ عەقڵت نەیبڕی تەواو ئەوە حەق بێ، جارێ وایە حەقی جارێ وایە ناحەقی. بۆیە کچەکانتان بدەن بە شوو، خوشکەکانتان بدەن بە شوو، تاوانی ئەوان هەڵمەگرن. ڕوو دەکەمە هەموو دایکێکی بەڕێز. چونکە نهێنی منداڵ تەنها لای دایکە، لای باوک نییە. ڕوو دەکەمە ئێوە دەڵێم بەڕێزم تۆ هەرچی شتێک هەیە دەربارەی ئەم ئافرەتە لە باوکی کچەکەی مەشارەوە. کە شاریت شارتەوە کێشەی گەورە ڕوو ئەدات. ئەزانی کچەکەت وەزعی خراپە حەزەکا شوو بکا بە پیاوەکەت بڵێ بڵێ شتێکی ئاوای با ئەم کچە بدەین بە شوو. شەرت نییە هەموو شتێکی باس کەی بەڵام بچۆ قەناعەتی پێ بکە کە ئەم ئافرەتە با نەمێنێتەوە. کەسێکیشی بە دڵ بوو با بۆ کەسە شوو بکا بێتە بەر دەرگاکە هاتە ژوورەوە بە دڵی بوو بە ئیزنی خوا لێی مارەکەن مادەم ئەڵێ زۆر زۆر بە دڵمە و بە دڵمە تەواو. بۆیە با تاوانی ئەوان هەڵنەگرن ئاگاتان لە خۆتان بێت. بەخوا ئەم عورف و عادەتەی کە باوباپیری ئێمە بۆ ئێمەیان جێڵاوە هەتا ئێستش هەندێک جار ماوە سپاس بۆ خوای گەورە الحمدللە یەکێک لە نیعمەتەکانی خوا بەسەر ئێمەوە ئەوەیە کە ژن بە ژن نەما سپاس بۆ خوا نەما چونکە دەردەسەریکی زۆر گەورە بوو ئێستش ئەوەی ژن بە ژنە زۆربەیان ناحەوێنەوە سپاس بۆ خوا لە ئیسلامیشا ژن بە ژن شتێکی خراپە شتێکی باش نییە بەڵام مەبەستمان چیە الحمدللە ئەوە نیعمەتێکی خوایە کە ئەو عورف و عادەتە نەما سوپاس بۆ خوا نەما من 20 ساڵیشە بێ ژن بە ژنم نەبیستووە هەر نەبیستووە الحمدللە نەما سوپاس بۆ خوا سقوطی کرد کۆتایی پێ هات ئەم عورف و عادەتە خراپەی کە ناو ئێمەدا هەبووە دڵی کچەکان و کوڕەکانمان شکاندووە لەبەر خاتری ئەوەی باوکم وای وت باپیرەم وای وت ئەم زوڵمە هۆکارێک بوو بۆ زۆربوونی خۆکوشتن و خیانەتکردن هۆکارێک بۆ بۆ زۆر ئەوەی کە خەڵکی خۆی بکوژێ یا زینا بکات خیانەت بکات. بۆیە ئینشاڵا هاوسەرگیری دەبێ بە خۆشی بێ نابێ بە شەڕ و ئاژاوە بێت. بەخوا برا هەر کەسێک لە ئێمە لەسەر دینی خوا بڕا و تەطبیقی بکا ئینشاڵا ژن و پیاوەکانیش بەختەوەرە بن. بەڵام ئەگەر عورف و عادەت تەطبیق بکەین بەخوا زوڵم و ستەم زیاتر ئەبێ و ژنەکان و کچەکانی زیاتر ئەچەوسێنەوە. بۆیە ئینشاڵا داوام لێتانە ڕجاتان لێ ئەکەم بە خۆتانا بچنەوە بگۆڕێن بگۆڕێن واز لە عورف و عادەتێ بێنن کە مخالفەی دینی خوایە. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بە کابرا دەفەرمێ مادەم ئەو دڵی لەسەر فەقیرەکەی بیدە بە فەقیرەکە مەیدە بە دەوڵەمەنەکە. تۆش ئەمە دینی خوایە تەطبیقی کە. بەداخەوە خاڵێک لەو خاڵانەی کە ئەمڕۆ دەمەوێت باسی کەم کاتێک کە کچەکەمان خوشکەکەمان بێوەژن دەکەوێ بەداخەوە پێی عەیبە شوو بکات چونکە عورف و عادەتی ئێمە وایە. ئیمامی عومەر ڕەزای خوای لێبێ حەفسەی کچی بێوەژن کەوت هات یەخەی سەحابەکانی گرت، بە ئیمامی ئەبوبەکری فەرموو کچەکەم بێوەژنە وەرە مارەی کە. بە ئیمامی عوسمانی فەرموو. ئەوانیش جوابیان نەدایەوە لەبەرئەوە بیستیان و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەتەمایە ئەو حەفسە مارە کە دوای مارەشی کرد. بەڵام نایان و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەتەمای شتێکی ئاوایە سڕەکەیان باس نەکرد بەڵام هیچ جوابێکیان نەدایەوە. پێی عەیب نییە ئیمامی عومەر ڕەزای خوای لێ بێ پێی عەیب نییە بە خەڵکی بڵێ وەرە کچەکەم مارەکە تۆ پێت عەیبە؟ بەداخەوە کاتێک کە کچەکانمان خوشکەکانمان بێوەژن دەکەوێ نابێ شوو بکەن بە دیار مناڵەوە دانیشن یاخود مادەم بە قسەی منت نەکرد شوو بە فڵان کەس کرد ئەبێ بۆ خۆت دانیشی دانیشێ بەخوای گەورە سەتەها و هەزارەها بێوەژن هەیە لە ژێرەوە پیاوی هەیە باوک و برا و کەسوکاریشی نازانن. مارە کراوە لە ژێرەوە پیاوێکی هەیە بەڵام کەسوکاری نازانێ. باشە ئەمەس لە کاتێکا ئەمە تاوانە و ئەمە ئەو نیکاحە هەر باتڵە پەنا بەخوا خەریکی زینا و بەدڕەوشتیە باشە ئەمە بکا باشە یا واز لە عورف و عادەتێکی عەشایەری بێنی مارێکی بۆ کەسێکی باش و لە خواترس. کچەکەت بێوەژن کەوت نابێتە مەلائیکە هەر مرۆڤە. مناڵی هەیە با شوو بکا، مناڵی نییە با شوو بکا، بەڵام ئەوە عەیبە کە لە ژێرەوە لەگەڵ پیاوێکا ڕێکەوتووە مارەی کردووە. ئینسانێکی لە خوانەترس بۆی مارە کردووە لە ژێرەوە لەگەڵیدایە. باوکیشی وازانێ کچەکەی بێوەژنە. ئەمە زۆر چەند جار ئافرەت تەلەفۆنمان بۆ کە ئەڵێ شووم کردووە لە ژێرەوە. کەسوکارم نازانێ. هەندێک کوڕیش هەیە کوڕ ئەوەندە زاڵمن ئەڵێ وەڵا نابێ دایکمان شوو بکا. دایکت شوو بکا باشە یا لە ژێر لەگەڵ پیاوێکا بێ. لە خوا بترسن ئەم عورف و عادەتە زاڵمێ واز لێ بێنن. کچەکەت با شوو بکا لە ماڵەوە دانەنیشێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە سەحابەیەکی فەرموو بە ئافرەتێ فەرمووی ئەگەر پیاوێ باشت دەست کەوت شووی پێ بکە. دامەنیشە. کچەکانتان بێوەژن کەوت مەیەڵە بڵێ ڕۆڵە گیان بەخوا مناڵت هەبێ و مناڵت نەبێ ناڵم دانیشی ئەبێ شوو بکەی زەختی لێ بکە ئەو لە ڕووی نایە بڵێ باش با فیتنە و خیانەت و زینا کەم بێتەوە. بەداخەوە ڕوو دەکەمە خەڵکەکان باوکەکان ئەڵێم کوا ڕەحمتان کوا ویژدانتان کوا بەزەیتان کوا ڕەحم و سۆزی باوکایەتیتان؟ کاتێک کە ژن و پیاوێک لە یەک جیا بنەوە بە کچەکەی دەڵێ یا بە خوشکەکەی دەڵێ هاتیتە بۆ ماڵەوە ئەبێ بەس هەنا خۆت بیتەوە نابێ مناڵ بێنیتەوە. بەڵام کوڕەکەی کاتێک کە لەگەڵ ژنەکەیا جیا بێتەوە مناڵەکانی لەسەر سەر و سەر چاوی دانێت. زۆر جا گوێم لە پیرێژنەکان بوو لە پیرە پیاوەکان بووە ئەڵێ مناڵی کوڕ مناڵی خۆمانە بەس مناڵی کچ مناڵی ئێمە نییە. ئەی بێ ویژدانی بێ ڕەحم. کوا ئەو ڕەحم و ویژدانی تۆ؟ باشە مناڵەکەی کوڕەکەت تۆ باپیرە و نەنکی ئەوی مناڵی کچەکەشت هەر باپیر و نەنکی ئەوان نیت چ فەرقێکی هەیە؟ تخوا کچەکەت بە کەڵکە بۆ تۆ یا کوڕەکەت؟ لە خوا بترسن مادەم ئامادەی مناڵی کوڕ بەخێوکەی ئامادە بە مناڵی کچیش بەخێوکەی چونکە ئەویش جگەری تۆیە جگەرگۆشەی تۆیە ئەویش منداڵی تۆیە لە منداڵی کەسێ تر نییە. بۆیە توخوا واز بێن لە عورف و عادەتی عەشایەری کاتێک کە ئەزانن مخالەفەی دینی خوایە. کاتێک ئەزانن عورفێک عادەتێک ناو ئێمەدا باو باپیر بۆمانی جێڵا و ڕەحمەتی خوایان لێبێ نەیانزانیوە بەڵام کە تۆ زانیت مخالەفەی دینە وازی لێبێنە. مادەم کوڕی کچی کوڕەکەت بەخێوەکەی کوڕ و کچی کچەکەشت بەخێوکە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حەدیثێکی زۆر زەر 50 حەدیث زیاتری لەسەرە. مناڵ کاتێک کە ژن و پیاو لە یەک جیا بنەوە مناڵ هی ژنە هی پیاو نییە. بەڵام ئەمڕۆ بالعکس عرف و عادەتی ئێمە وایە نا عرف و عادەتی باو باپیری ئێمە وایە مناڵ هی باوکە بەڵام لە شەرع وا نییە. ئەها سێک ئێمە چەندێ مخالفەی شەرعی خوا دەکەین. ئەگەر مناڵی کوڕەکەت وەرەگری مناڵە کچەکەشت وەرگرە کوڕ پەرست مەبە کورد وەتەنی کچەکەت بە کەڵکت یە بۆ دنیا و قیامەتت. کچەکەت باشترە واز بێنن لە خوا بترسن ئافرەتی وا هەیە ئەڵێ وەڵڵی چەند ساڵە جیا بوومەتەوە باوکم و براکانم ئەڵێن نابێ مناڵانە ببینیت. حەدیثێکەی پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم هەر کەسێک مناڵێک یا چەند مناڵێک لەگەڵ دایکیا جیا بکاتەوە ئیتر ئەگەر کۆیلە بن یاخود حڕ بن چونکە حەدیسەکە تەنها باسی کۆیلە ناکا وەک زانایان دەفەرموون ڕەحمەتی خوایان لێبێ هەر کەسێک ژن و مناڵ لە یەک جیا بکاتەوە دایک و منداڵ لە یەک جیا بکاتەوە خوای گەورە وەکو عقوبەیەک وەکو سزایەک لە ڕۆژی قیامەتە ئەو کەسەی تۆ خۆش دەوێ لەو کەسە جیا دەکاتەوە. باوکت خۆشەوێ لە باوکت جیا دەکاتەوە دایکت خۆشەوێ لە دایکت جیاکاتەوە مناڵت خۆشەوێ لە مناڵت جیاکاتەوە کەسوکارت خۆشەوێ لە کەسوکارت جیاکاتەوە عقوبەکەی تۆیە مادەم تۆ لە دنیادا کچەکەی خۆت لەگەڵ مناڵەکانە جیا کردەوە ئەبێ ئەو کەسەی تۆ خۆشتەوێ لەو کەسەر جیاتەکەمەوە ئەوە سزاکەی تۆیە. ئیتر بۆیە ئاگادار بن کچەکەت حەقی خۆیەتی بە هەفتەی جارێ 10 ڕۆژ جارێ ئەم مناڵانە بێ شێوە دووشە لە ماڵەکەی تۆ خۆت بە پیاو نازانی دەبا دەرگا بۆ کەسێکی بێگانە ئەکەیتەوە بۆ کوڕەزاکەی خۆی کچەزاکەی خۆت نایکەیتەوە. نازانم من چی پیاوەتێکی تایە چی غیرەتێکی تایە چی ویژدان و ڕەحمێکی تایە. با کچەکەت لە هەفتەیەکا بەلاینی کەم و ئەگەر کابراش لێی داگیر کرد با لە هەفتەیەکا شەوێک لەگەڵ مناڵەکانیا لە ماڵ تۆ بخەوێ. تۆ باوکێکی میهرەبان بە بڵێ ڕۆڵە گیان هەر کاتێ مناڵەکان هات ماڵی خۆتە مناڵی خۆتە. بۆ کوڕەکەم دەرگا لەسەر پشتە بۆ توش دەرگا لەسەر پشتە. ئاوا باوکێکی چاک بە بزانە کۆمەڵگا چەندێک خۆش دەبێت. بەس کە ئێمە ئەوە زاڵم بین بێویژدان بین کۆمەڵگا تێکە چییە. جا لە کۆتاییدا دەڵێم تخوا با دینی خوا تەطبیق بکەین تخوا ئاگاتان لە کچەکان بێ ئەزانم زوڵم لە کوڕەکان ناکەن زۆر جار بەڵام ئاگاتان لە کچەکان بێ و لە جگەرگۆشەی کچەکانتان بێ زوڵمیان لێ مەکەن دڵیان مەشکێنن ماڵتان با ئاوا دەرگاتان لەسەر پشت بێ بۆ مناڵی ئەوانیش ئەوانیش جگەری تۆن جگەرگۆشەی تۆن. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء من والأموات من أهل السنة والجمعة والجماعات.